لە بەشی سێەمدا دێنە سەر بەندی سێەم کە باس لە هەردوو یاسای دووەم و سێمی نیوتن دەکات. نیوتن سەکەند ئان سێرد لاوس. یاسای دووەمی نیوتن پەیوەندی تاودان بە هەریەکە لە هێز و بارستاییەوە ڕوون دەکاتەوە. لە یاساکەوە کە پێشتر وەرگرتبوو کەوتمان هێز کە یەکسان بوو بە بارستایی کەڕەتی تاودان. تێبینی بکەیت هێز بەندە لەسەر بارستایی و تاودان. هەرچەندێ هێزەکەمان زیاد بێت تاودانی تەنەکە زیاتر دەبێت. نمونەکەمان کە لەسەر هێنایەوە کە باسمان لە تەنێکی بچوو کرد وەک تۆپێکی تێنس و تەنێکی گەورە وەک تۆپێکی باسکە. ئەگەر بە هەمان هێز پاڵی پێوە بنین هەردووکیان لە هەمان سرکەدا، تێبینی ئەوەمان کرد کە تۆپە بچووکەکە تاودانێکی بڕێکی زیاتر وەردەگرێ و لە چاو تۆپی باسکەکەەوە. لەمەوە دەڵێین تاودانی هەر تەنێک ڕاستەوانە دەگۆڕێت لەگەڵ بەرەنجامی هێزە کاریگەرەکانی سەری. تەنی بارستایی کەم هێزی کەمتری دەوێت لە چاو تەنێکی بارستایی زۆردا بۆ ئەوەی بە هەمان تاودان بجوڵێت. تۆپە تێنسەکە بە هەمان هێز لەگەڵ تۆپە باسکەکە کە بەریان دەکەوێت، تۆپە تێنسەکە بە تاودانێکی زیاتر دەجوڵێت. چونکە تەنی بارستایی کەم بارنەگۆری کەمتر هەیە و کەمتر دەتوانێت لە باری جووڵەکەی خۆی دابینێتەوە لە چاو تەنی بارستایی زۆردا. لەمەوە یاسای دووەمی نیوتن دادەڕێژین دەڵین تاودانی تەنی دیاریکراو ڕاستەوانە دەگۆڕێت لەگەڵ بەرەنجامی هێزە دەرەکیە کاریگەرەکان و پێچەوانە دەگۆڕێت لەگەڵ بارستاییەکەیدا. بەواتای هەرچەند بڕی هێز زیاتر بێ بۆ دوو تەن لە پارستایی جیاوازدا، تاودانی تەنی بارستایی بچووک چیە بێت؟ بەرزتر دەبێت. بەپێی ئەم یاسایە هەر کاتێک دوو هێز بڕ یەکسان کار لە دوو تەنی بارستە جیاواز تۆپی تێنسەکە و باسکەکە، ئەوە تەنە بارستایە گەورەکە بە تاودانێکی کەمتر دەجوڵێت لە چاو تەنە بارستایە بچووکەکەدا. لەم نمونەیەدا نمونەی هێزی بڕکەم تاودانی بڕکەم تەنێک پەیدا دەکات. چۆن؟ ئەم تەنە هەردووکی هەمان ئۆتۆمبیل ئەم وێنێ هەردووکی هەمان ئۆتۆمبیل کەواتە هەمان بارستاییە. لە وێنەی یەکەمدا وێنەی ئەلیفدا هێزەکەمان کەمە کەواتە تاودانەکەمان کەم دەبێت. لە وێنەی بادا هێزەکەمان زیاترە کەواتە تاودانەکەمان زیاتر دەبێت بۆ هەمان بارستایی. ئەکات لێبوو؟ دێینە سەر نمونەکە. نمونەی سی با دەیخێنینەوە دراو دەردێنین. کتێبێک بارستایەکەی کەواتە بنووسە بارستایی کتێب یەکسانە بە چەند؟ یەکسانە بە 2.2 کیلۆگرام. و لەسەر ڕووی مێزێک دانراوە شیلان پاڵی پێوە ناوە بە ئاراستەی تەلار کە بەرامبەری دانیشتووە. تاودانی کتێبەکە بدۆزەوە کەواتە داواکراو. تاودانی کتێب داواکراوە. بەرەنجامی هێزە کاریگەرەکانی سەری 2.6 نیوتنە کەواتە دەڵێن بەرەنجامی هێزە کاریگەرەکانی سەری کە ئاراستەدارە یەکسانە بە 2.6 نیوتن بە ئاراستەی لای چەپ لای ڕاست بە ئاراستەی لای ڕاست. یاساکەم دەنووسم دەڵێم هێز بەردەوام یەکسانە بە بارستایی کەڕەتی تاودان.
تو پرسیارەکە داواکراوەکەت تاودانە ڕێکی دەخەی دەڵی تاودانم یەکسان دەبێ بە هێز دابەشی بارستایی لە جیاتی دانانی بۆ بکە دەڵی 2.6 نیوتن دابەشی 2.2 کیلۆگرام ئەنجامەکە 1.2 متر لەسەر چرکە دو جا دەبێ باش ئەمە ئاراستە دارە تاودان بەردەوام دەزانیت ئاراستەی هێزەکە وەردەگرێ ئاراستەی هێزی بەرەنجام وەردەگرێ کەواتە دەڵی لای ڕاست بەمە دیتە سەر ڕاهێنانەکەم بۆ حەلدەکەی ئەرکەکانت جێبەجێ بکە و ئەم تێبینیەشم لێی تێبگە دێنە سەر یاسای سێمی نیوتن یاسای سێمی نیوتن کە لاپەڕا 87 هەیە باس لە چی دەکا لە هێزەکان دەکا کاتێک کار دەکەنە سەر یەکتر لە نێوان دووتە بەردەوام ئێمە کە کاتێک ئۆتۆمبیلێکمان هەبوو کەوتمان لەگەل بەربەستێکدا پیاکێشانی کردبوو وتمان لەگەل بەربەستەکەدا هێزەکان لە چەقەوە دیاریمان کرد لەگەل بەربەستەکەدا و زانیشمان چی بووە لەو شوێنە وتمان هێزە کاردانەوەکان و هێزە بەرەنجامەکان لە نێوان ئەو دوو تەنەمان دیاری کرد لە یاسای سێمی نیوتندا دەڵێ بەردەوام هێزەکان لە نێوان دوو تەندا ڕوودەدات دەتوانین بڵێین ئۆتۆمبیلەکە کاری لە دیوارەکە کردووە دەشتوانین بڵێین دیوارەکە کاری لە ئۆتۆمبیلەکە کردووە ئەمە چۆن دەڵێین هەمیشە هێزەکان دوانین لە نێوان دوو تەندا ڕوویداوە لەبەرو نیوتن دەڵێ لەو نمونانەوە یاخود نمونەی بەربەست و ئۆتۆمبیلەکە تێبینی کرد کەوا هێزی تاک و تەنها بوونی نییە و هەمیشە بە شێوەی دوانین کەواتە پێویستمان بە یاسایەک بوو دایڕشت دەڵێ ئەگەر دوو تەن کار لێک بکەن ئەوە ئەو هێزەی تەنی یەکەم دەیخاتە سەر تەنی دووەم لە بڕدا یەکسانی ئەو هێزەیە کە تەنی دووەم دەیخاتە سەری یەکەم ئەم دوو هێزە لە ئاراستەدا پێچەوانن بە شێوەیەکی تر یاساکە دەڵێ بۆ هەر هێزێکی کار هێزێکی کاردانەوە هەیە کە لە بڕدا یەکسانن و لە ئاراستەشدا پێچەوانن کەواتە ئاکشن و ریئاکشن لە پێناسەکەیەوە دەڵێن دوو هێزی کار و کاردانەوە دوو هێزەکەی ئاکشن و ریئاکشن دەڵێن دوو هێزی هاوکاتن لە هەمان کاتدا ڕوودەدات لە هەمان چرکەدا ڕوودەدات بۆ ئاچکی ئێمە لە ژیانی ڕۆژانەمە دەڵێن هەموو کارێک کاردانەوەی هەیە ئەنکە کارێکت کرد چاوەڕێی کاردانەوەکەی بکەوە لە ژیانی ڕۆژانەواندا بەڵام لە فیزیادەوە نییە لە فیزیادا دەڵێن هەموو کارێک کاردانەوەکەی هاوکاتە یعنی لە هەمان چرکە ساددا ڕوودەداتەوە کە لە بڕدا یەکسانن و لە ئاراستەدا پێچەوانن و لە کارلێکردنی نێوان دوو تەنەوە بەرهەم هاتووە دیتە لێرە تێبینیەکەم بۆ داوە لە فیزیادا کاردانەوە هاوکات دەبێ دوو هێزەکەی کار و کاردانەوە لە دوو تەنی جیاوازدا نمونە بۆی باشترین نمونە ئەم چەکوشەیە کاتێک کار لە بزمارەکە دەکا و بزمارەکەش کار لە چەقوشەکە دەکا و تەنی سێمیش بوونی هەیە کە بەرەنجامەکە لە ناو تەختەکە خۆی دەبینێتەوە دەڵێن چەقوشەکە هێزێک دەخاتە سەر بزمارەکە چەقوشەکە هێزێک دەخاتە سەر بزمارەکە کە لە بڕدا یەکسانە و بزمارەکەش هێزێک دەخاتە سەر چەقوشەکە لە بڕدا یەکسانن بزمارەکە هێزەکەی لەسەر چەقوشەکە و چەقوشەکەش هێزەکەی لەسەر بزمارەکە لە بڕدا یەکسانن و لە ئاراستەدا پێچەوانن مامۆستا ئەم بزمارەکە هێزێک دەکاتە سەر چەقوشەکە و چەقوشەکەش هێزێک دەکاتە سەر بزمارەکە لە بڕدا یەکسان بن لە ئاراستەدا پێچەوانە بن کەواتە مامۆستا دەبێت هاوسەنگ بوون ڕووبدە ئەمە تێگەشتنێکی سادەیە بووی بەڵام دەڵێن واڕوونادا بۆ چونکە دوو هێزەکە کار لە دوو تەنی جیاواز دەکا دوو هێزەکە کار لە دوو تەنی جیاواز دەکا بۆیە کار و کاردانەوە هیچ هاوسەنگیەک پەیدا ناکات باشە بۆیە کار و کاردانەوە هیچ هاوسەنگیەک پەیدا ناکات دووبارە دەڵێ مامۆستا بزمارەکە کار لە چەقوشەکە دەکات چەقوشەکە کار لە بزمارەکە دەکات کەواتە هاوسەنگن پێت دەڵێم نەخێر لەبەر ئەوەی دوو هێزەکە کار لە دوو تەنی جیاواز دەکات هێزی چەقوشەکە کار
لا بزمارك دك وهيزي بزمارك كار لا دارك دك باشا كواتا دو هيزكا كار لدو تني جاواز دك بويا كارو كار دانوا هيج هاوسنگ بونيك بيدانك ليرش تيبينيك ونسراو بزمارك هيج بزمارك هيزيك دخات سر چاكوشيك كلا برده اكسام لعراسة دا پيتشواني او هيزيه كتشوشك دا يخات سر بزمارك زياتر دا دوين لسر بزمارك دلين چاكوشك لسر بزمارك هيزي چاكوشك بو سر بزمارك دي تا بوناو تختك دروا هيزي چاكوشك بو سر بزمارك بوناو تختك دروا تختك لسر بزمارك پيتشواني عراسته هيزي چاكوشك لسر بزمارك باش دلین جولی بزمارک تنها بو هیزه کاری تیده کرد که چوشکه دی خواه تسری هیزی بزمارکش لسر چوشکه تنها لچوشکه دا درده کود و به هیچ شوه کاری لسر بزمارکه نابید باش بزمارکه دتوانیت تاودانیک ور بگرید تیبینی هیل کاری کبکه ام هیل کاریه باش تیبینی ام هیل کاری بکه دلین که هزی کاریگرکانی سر بزمارک دیکن که انزامکی خوله چو دبینه توه که چونه جوروی نو تختکی هزی یک در نکوید که بزمارک کاری کرد بیت سر پرچه تختکا بزمارک هیچ هزی کی کار نکرد سر تختکا که عملی را چیه؟ هزی چکشکی لسر بزمارکی باش ایما هزی تختکی لسر بزمارک ای چکشک بزمارک هیچ هزی کاری تی نکردو باش با پی هیل کاری که بزمارک دا چیتا ناو تختکو لجیر کاریگری برنجامی او هیزه درکیانی که کاری تی دکن کاریان لچی کردوا؟ کاریان لبزمارک کردوا کواتا چین او هیزانی که کاریان لبزمارک کردوا؟ او هیزی که کاری لبزمارک کردوا هیزی چکشکی لسه بزمارک و هیزی تختکی لسر بزمارک باش دلی دین سر هیزه بواریکان که هر دوانین هیز بواریکانیش بردام چین دوانی که هیز بواریکانیش دوانی به تی بینی بکه تو اگر اما لسر برزایی اک بید باشه اماش استی زویه لسر بزماریک لسر لو برزایی و بوکاله اکت بیه بوکاله که حال دادیتا خواره و او بوکاله اکاتی که حالی دادیتا خواره و تی بینی من هی لسر یا عیب زانین چی رو داده ایمان دلین با پی یاسای سیمی نوتنه دو تن کاتیک بر یک کوتن دکن کواتا زوی و بوکالکا زوی و بوکالکا کاتیک ام بوکاله دکوی تخواره و سری بر زوی دکوی سر بوکالکا کاتیک او چرک ساتی که بر زوی دکوی چوری داو دلین او دو تنه بواه باز هزی بواری دکن ام زوی به هیز یک کاری لو بوکاله کرد که بخوی را کیشا و بری کود و دلین بوکاله کش کاری لزوی که کرد که زوی بخوی را کیشا و که کاری تی کرد ما مثلا چون بوکاله که زوی را دکشه دلین چی؟ لبر اوی زوی بارستایی که گل گوریا بوکاله بارستایی بوکاله که هدر نکوی لبر چاویه من دوباره دکمو علیرانه بمشیویه که لوینه که کردم دلین زوی به هیز یک کار لسر بوکالکا دکات هیزی کار کامه و هیزی کار دانه و کامه دلین او هیزی که لسر بوکالکا و توکا کاری پیدا کاتا سر زوی به پیاسای سیمی نیوتن بری او هیزی که زوی کاری پیدا کاتا سر بوکالکا یکسانه بری او هیزی بوکالکا دیخاتا سر باشه یعنی کواته با کام هیزه که بوکالکه دیخات سر زوی به همان او هیزه شک زوی دیخات سر بوکالکه اما کارو کردن و پیت سوانی اکترین لبرای اکسانه کواته اما او یاسه باش و لبر اوی بوکالکه با آراسی زوی تاو دادریت اوه زویش با آراسی بوکالکه تاو دادریت ایتا به همان شد دلین هیزی اکشن و ری اکشن من هیه لیرش به همان شیوه دلین بیروکی زوی به آراسته سری بوکالک تاو دادرید لیکم جارده و درده کهوید که پیچوانی او بید که بکر در هستی پی بکید براستی جوه تو چون دلی زوی برو او بوکاله دروه
بەڵام ئێمە تێگەشتنی ئەوە بۆ تێگەشتنی زیاتر ئەوە پەنا بە یاسای دۆمینیۆتن دەبین کە دەڵێت چی؟ باراستایی زەوی، بارستایی زەوی زۆر لە بارستایی بووکەڵەکە گەورەترە. بۆیە دەبینی بووکەڵەکە بە شێوەیەکی بەرچاو بەرو زەوی تاو دەدرێت. ئەمە زەوی ئەوانە گەورەیە، گەورەیەکی لە حەد بەدەرە لە چاو بووکەڵەکە کە بەراوردیانکەین. لەبرۆ دەڵین بە شێوەیەکی بەرچاو بووکەڵەکە دەبینی کە بەرو زەوی دەڕوا. بەهۆی کاریگەری هێزی زەویەوە لەسەری، کەواتە چی وا لە بووکەڵەکە کە بەرو زەوی بڕوات؟ هێزی کاریگەری زەوی لەسەری. لە کاتێکدا تاودانی زەوی بەرو بووکەڵەکە وا دەردەکەوێت کەبوونی نەبێت، چونکە بارستایی زەوی زۆر گەورەیە. بۆ دەرناکەوێت، بۆچی دەرناکەوێت کە بووکەڵەکە هێزی زەوی کار دەکاتە سەری؟ لەبەرەوەی بارستایی زەوی زۆر گەورەیە، بۆیە دەرناکەوێت کە زەوی کار دەکاتە سەر بووکەڵەکە. باش، بەمە پێداچوونەوەکە گشتی بۆ حەدەکە، هیچی ترک نییە، بە هیوای سوود بینی.